40 هۆکار بۆ وازهێنان لە گوناه و تاوان. خاڵی بیست و نۆیەمین، بیرکردنەوە لە سوودەکانی وازهێنان لە گوناه و تاوان. برای شیرینم، ئەی ئەو کەسەی کە لە ناو گوناه و تاواندا ڕۆچووی، ئێستاش نیەتت هێناوە و عەزمت جەزم کردووە کە واز لە گوناه و تاوان بێنی، بیر لە سوودەکانی وازهێنان لە گوناه و تاوان بکەرەوە. ئەگەر شەیتان ڕێت نادات و دەیەوێت بەردەوام بی، بیر لە وازهێنان بکەوە کاتێک کە تۆ واز لە گوناه و تاوان دێنی چەندە سوود و کەڵک و قازانج بە خۆت دەگەیەنی. باوەڕ بکە لە ساتی وازهێنان لە گوناه و تاواندا دڵت گوشاد دەبێت، سینەت فراوان دەبێت، خوای گەورە دڵخۆشیەکی زۆر زۆرت پێ دەبەخشێت. ئەمە سوودی یەکەم لە کاتی لە ساتی یەکەم وازهێنان لە گوناه و تاوان، دڵخۆشی کەم نییە. ئینجا پاش دڵخۆش بوون سەفائی دەروون و بەڵێ سەفائی نەفست بۆ دەگەڕێتەوە، خۆشەویستی خوای پەروەردگار، خۆشەویستی خەڵک، ئەمانە کەم نین، بە زۆریان بزانە و بۆت دەگەڕێنەوە. جا سوودی زۆر زیاتری هەیە کە سوودت پێ دەگات، لەوانە بەڵێ لەوانە کەسایەتیت پلە و پایەت جارێکی تر بەرز دەبێتەوە لەناو خەڵکدا، کەسایەتیت بۆ دەگەڕێتەوە، ناموس و عەرز و ناموست پارێزراو دەبی، سەروەت و سامان و ماڵت پارێزراو دەبی، بەڵێ لە بەهەدەرچوون و لە بەفیڕۆچوون ماڵ و سامانی خۆت دەپارێزی، پارێزراو دەبی، ئینجا ژیان و گوزەران و ڕاحەتی گیان و بەدەنت جارێکی تر بۆ دەگەڕێتەوە، دڵت بەهێز دەبیت، دەروونت گوشاد دەبیت، وەکو گوتم دڵخۆش دەبی، خەم و خەفەتت کەم دەبێتەوە، کاتێک کە واز لە گوناه و تاوان دێنی، دڵنیابە خەم و خەفەت کەم دەبێتەوە. ئینجا بە عیزەتی دەروون، عیزەتی نەفس، ئەمانە کاتێک کە موسڵمان واز لە گوناه و تاوان بێنیت، بەڕاستی عیزەتی دەروونت بۆ دەگەڕێتەوە، ڕزق و ڕۆزیت، کاروبارەکانت هەمووی بۆت ئاسان دەبن، بەڵێ تاعەت و عیبادەتت لەسەر مل و لەسەر شانت سووک دەبێت و بە ئاسانی دەتوانی تاعەت و عیبادەتی خوای پەروەردگار بکەی، سوودی لە هەمووی گەورەتر بەدەستهێنانی بەهەشتی نەبڕاوەی خوای پەروەردگارە کە بەدەستی دێنی.